کوران پارک جیاز لە پرۆژەکانی دی هەر لە سەرتاوە بە شێوەیەش جیاوازتر دەستمان بەکارەکە گرتەوە لە سەرتاوە ویستمانە بەهایەک بدۆزینەوە بۆ پرۆژەکە کە چۆن زیای کاتەوە لە پرۆژەکانی تر و چۆن وابکەی مێزگەلەوەی بەهایەش تەواوی خۆی هەبێت خەڵکی لە دەرەوەی پرۆژەکەشەوە سەردانی ناو پرۆژەکە بکەن سەرنجیان بڕابکێشین ئەوە بوو گەیشتنە وەنجامەی کە بازارێک یاخود بابەی مۆڵێک دروست بکەین لەناو پرۆژەکە کە پێک دێت لە چارنەوەم و هەروەها سەوزایی و ئاو بخەینە ناو پرۆژەکەوە بۆ ئەوەی زیاتر ژیانی پێوە دیار بێت هەر لەبەرەوە بازارەکەمان قسە دیوی ناوەوەی پرۆژەکە نەوەک دەرەوە تاوەکو خەڵکە ناچار بێت سەردانی دیوی ناوەوەی پرۆژەکە بکاو و قەرەباڵخی لەناو پرۆژەکە دروست بێت ئەمەش وا دەکات کە بەهای پرۆژەکە زۆر زیاد بەرز بێتەوە و دووری مەودای نێوان باڵەخانەکان یەکێکی ترن لە خاڵ ڕێزەکانی پرۆژەکە کە وا دەکات بەهای پرۆژەکە زیاتر بەرز بێتەوە و هەروەها پرۆژەکە فراوانتر دیار بێت و سەرنجی خەڵکی بەلای خۆیدا زیاتر ڕابکێشێ و ژیانکردن لە ناویدا ئاسودەتر و سەرکەوتووتر بێت